چەندم برسیە نانی بخۆین، نانێکی خۆش دەخۆین، دەنگۆ ناخۆش. زانم عەزمەت پێ KFC، بەڵام یەکسەر KFC. ئەو زەلامەم زۆر خۆش ڕاست نییە؟ لێ درایمە لەوە پیرە مێردەین. مامە زۆر نازدارە. مامۆ بە قوربان دەم، عەزیزی منی، چاوت ماچ دەکەم براگەورەی، بە قوربان دەم، وەرە بخۆدەی. ئەنگۆ مەکدۆناڵسی دەخۆنە، مەش KFC مان خوارد. یاڵا بێنگۆ نا. ئالا جانا جانا کوین جانا کوین. بە قوربان دەم. قورباندم. دەی دەی دەی. ئەو هەپشمی دی هەپشم. نا بە بیردێ جارێ چ لە من دەکرد، بەخۆشەوە لێیانە. کەپوچمیات خوارێ. دەبڵێ الحمدلله يرحمك الله، بە قوربان دەم. زەرد و زەردی لەوەرگردیا نا نزی پێمدا لێدەم. کاکە شێر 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 و نیگاک نیگاک ڕوو لەو لایەک یەکەم جارە وای یاڵدەی. ئۆ ئاش ئۆهۆی ئۆهۆی الله لەگە جەماعەتی جانا.